وفي حديث بهز بن حكيم عن معاوية بن حيدة القشيري عن أبيه عن جده أنه قال: يا رسول الله، ما حق زوجة أحدنا؟ قال: أن تطعمها إذا طعمت، وتكسوها إذا اكتسيت، ولا تضرب الوجه، ولا تقبح، ولا تهجر إلا في البيت. فرمي صحابەیەک هات بۆ لای رسول الله صلی الله عليه وسلم، فەرمووی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم حەقی ژنەکانمان چییە لەسەرمان؟ رسول الله صلی الله عليه وسلم فەرمووی کاتێک کە پێویستی بە خواردن بوو دابینی بکەی بۆی، کە پێویستی بە پۆشاک بوو دابینی بکەی بۆی، وە لە دەموچاوی نەی بە هیچ شێوەیە، وە لە دەموچاو ئەسڵەن حەرامە لێی بدەی، هی ژن بێ هی مناڵ بێ یەر کەس بێ حەرامەوە. ولا تقبح، و هەر جێگایەکیش کە ویست لێی بدەی نابێ ئەو جێگایە ناشرین بکەیت و شوێنەوار و ئاسەوار دەرچێتیە. و ئەگەر هەجریشە کرد، بڕیارتدا هەجریکەی، هەجرەکە نابێت لە چوارچێوەی ماڵەکەت بچێتە دەرەوە. ژنەکە بەجێ بێڕی لە ماڵەکەیان بڕۆی هەفتەیە نیت بۆ تەلاق درای ڕۆن ناشێ ژنەکە تەلاقی دابی، هەجر وانییە. واهجروهن في المضاجع، ناڵێ عن المضاجع، بیتا عن المضاجع یان جێکەشی لێ جیا کەرەوە، بەڵام في المضاجع جێکی لێ جیا ناکەیتەوە، بەڵام پشتی تێگەیت هەر لە جێکە لەگەڵی ئاخەوی، چونکە ئەوە بۆ خۆی ئەمانە بۆ ئافرەت، هەلو جێگایە کە لەگەڵ یەخەوی بۆ خۆی ئەمانە بۆ ئافرەتە. بۆیە ئەڵڵا جل جلاله فەرمی هەجری شکر بۆ نییە لە جێکەی دەرچی، هەر بێ لە جێکەیە بەڵام پشتی تێگەی قەیناک، ڕووی تێناکەی قەیناک، دەستی لێ نادەیت و نایاڵی دەستی لێ بدا قەیناکە، بەڵام هەر لە جێکایە لە پاڵیا بۆ خۆی ئەمانە بۆ ئافرەت. ئەگەر تۆ لە پاڵیانە بی وەکو پیاو لا بچی ئەی چیەوە؟ یعنی بڕۆ پیاوێکی تر بێنە، من پیاو نیم، ئەو معنای ئەوەیە بۆی تۆ بمێنی تۆ لە پاڵیا، پیاوە هەر هەیە ها، بەڵام پیاوەکە لێو عاجزە، هەجرەوەیە، پیاوت هەر هەیە بەڵام لێو عاجزە، خۆ باشکە با باش بێ لەگەڵ، نەک بڵێ مادام وای ئەوە پیاوە هەر نییە بڕۆ پیاوێکی تر بێنە، دەرچی لە ماڵەوە بڕۆی تەلاق وەرگریە عەیبە، یا لەو ژوورە بڕۆی لە ژوورێکی تر بخەوی عەیبە، نا لە جێگە دوور مەکەوەرە بۆ خۆی هەر ئەمانە بۆ ئافرەتە لە ڕووی دەروونیەوە. پاشانە.